هندخان بەس لەبەرەوەی کاندید بوو بۆ ئەم هەڵبژاردنەی عێراق بۆ گەڕەکێکی بێجی هەستا کۆمەڵێک ئامودی کارەبایی داناوەکو بەشێک لە بانگەشەی هەڵبژاردنەکەی. بەڵام ڤیددیۆیەک بڵاو بۆتەوە ئێستا ئەڵێن بەد لەبەرەوەی دەرنەچووە و نەبووە بە ئەندامی پەرلەمان چووە عەمودەکانی هەڵگرتووەتەوە و دیسانەوە گەڕەکەکە کێشیان بۆ دروست بووە. ڕاست و دروستی ئەم بابەتەیە ئێمە سۆراغمان کرد وەک 1964 وەلید خالید بەرپرسی ڕاگەیاندنی حەملەی ئەم کاندیدە بووە بە 1964 وت ئەمە ئەسڵ و ئەساسی نییە، جارێ ئەو ستونە کارەبانەی کە ئێمە دامان ناوەک بەشێک لە بانگەشەی هەڵبژاردن بۆ ئەو گەڕەکە ئەوە شارەوانی هەڵی کەندوون چونکە بە هەڵە دانراون شوێنەکەیانە گوازێتەوە لە لایەکی تریشەوە کاندیدەکەەوە نییە دەرنەچوو بێ بەدەنگێکی زۆر باشیش لە پارێزگای سەلاحەتین دەرچووە. هند عەباسی پێشتر پەرلەمانتار بۆ لە خولی پێنجەم ئەم جارەیش لەسەر هاوپەیمانێتی عەزم جارێکی تر خۆی کاندید کردەوە 7575 دەنگی هێنا و ئەم جارەش بۆتەوە پەرلەمانتاری عێراق. ئەمە قسەی بەڕێوەبەری ڕاگەیاندنی حەملەی هەڵبژاردنەکەی ئەو کاندیدەیە. بۆیە لەم هەڵبژاردنەدا یعنی شتی سەیر و سەمەرە زۆرە بیسی حتاوەکو ئێسش کە سبەینێ ئەنجامی کۆتایی هەڵبژاردنەکان ڕاگەیەنرێت لێرە و لەوێ لەسەر کاندیدەکان لەسەر شێوازی بانگەشەی هەڵبژاردن شتی سەیر و سەمەرە هەر دەبینین و دەویسین.